کێشەکانی قوتابیان و خوێندکاران دوای دەستکردن بە خوێندنی ئەمساڵ کە پەیوەستن بە بەشەناوخۆیی و دەرماڵی قوتابیان و شوێنی جوگرافی و دۆخی خراپی دارایی کەسوکاریان بۆ هاتووچۆ ڕێکخراوە قوتابی و خوێندکاریەکانی لە شاری هەولێر کۆکردەوە. لە کۆبوونەوەکەدا چەند ڕاستپاردەیەک ئامادەکران کە ئاراستەی لایەنە پەیوەندیدارەکانی حکوومەت دەکرێن. ئێمە وەکو فیدراسیۆنی ڕێکخراوی و قوتابی و خوێندکاریەکان وەکو بەشێک لە ڕێکخراوە زیندیۆکانی نێوکایی خوێندن بە پێویستمان زانی چەند داواکاریەک ئاراستەی لایەنە پەیوەندیدارەکان بکەین. هەرچی زووە حکوومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەنددارەکان هەنگاو بنێن بۆ چارەسەرکردنی گرفتی قوتابیان و کردنەوەی بەشە ناوخۆیەکان بە ڕێکارە تەندروستیەکان. پێویستە حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی دارایی هەماهەنگ بن بۆ پێدانی دەرماڵی شایستە بە قوتابیان. ئێمە سرجەم ڕێکخراوەکان داواکارین کە ئەو قوتابی خوێندکارانی کە تا ئێستا لە پرۆسەی زانکۆلاییندا ناویان نەگەڕاوەتەوە و فۆرمی سکاڵایان بۆ کاران نەبووە کە زیاد لە 500 قوتابین بە زووترین کات لە بەشی دڵخوازی خۆیان ناویان بێتەوە. ئەندامێکی سکرتارەتی ڕێکخراوی قوتابیانی کوردستانیش باز لەوە دەکات بەشێکی زۆر لە قوتابیان پەیوەندیان پێوە کردین کە نمرەیەکی بەرزیان هەبووە، بەڵام ناویان لە هیچ شوێنێک نەهاتۆتەوە. دەشڵێت ئەو قوتابیانە بەشی سکاڵایان لە زانکۆلاین بۆ کاران نەکراوە. وەکو ڕێکخراوی قوتابیانی کوردستان و ڕێکخراوە قوتابی و خوێندکارەکانی کوردستان ئەمڕۆ لێرە کۆبووینەوە، درێژە پێدەری کۆبوونەوە ڕابردوو بوو، تایبەت بوو بە کێشەکانی قوتابیانی زانکۆ و کێشەی سەرەکیش قوتابیانی زانکۆ ئەوەی بەشە ناوخۆییەکانە. ئەوەی بابەتی ئەمڕۆ باسمان لێوە کرد زیاتر ئەوە بووکە داوا لە حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی خوێندنی باڵا و توێژنەوەی زانستی دەکەین بۆکردنەوەی بەشە ناوخۆییەکان، داوا لە لایەنی پەیوەندیدار دەکەین لە زووترین کاتدا. ئەو کێشانی کە ئێستا بەشێک لەوە نزیکەی 500-600 طەلەبێک دەبێت ناویان نەهاتوتەوە، دەرزەی بەرزشیان هەیە و داواکارین لە زووترین کاتدا ئەو کێشانە چارەسەر بکرێن. ڕەنگی ئەو هەمادگونەی چەند ساڵی قوتابیان بە هەدەر نەدرێ. لە ماوەی ڕابردوودا چەندین جار ڕێکخراوە قوتابی و خوێندکاریەکان هۆشداریان لەبارەی شکستهێنانی پرۆسەی خوێندنی ئەمساڵدا بەهۆی کێشەکانی خوێندنی ئەلیکترۆنی و گرفتەکانی دیکەی مامۆستایان و قوتابیانەوە دابوو، بەڵام لایەنە پەیوەندیدارەکان گوێیان پێنەداوە. ئەمەش وای کردووە پرۆسەی خوێندنی ئەمساڵ زۆر سست بێت، لە هەندێک شوێنیش هەر بەڕێوە ناچێت. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.